بەڵێ سڵاوتان لێبێتن من لەو کارگەیەم کەوا بەیانی ئەمڕۆ لە کانیگەنی لە سنووری پارێزگای هەولێر ئاگری گرت بەهۆیەوە ئەم دوو کۆگایی کەوا لە پشتەمنەوە دیارن بە تەواوی ئاگریان کرد و سووتان دیارە بە پێی زانیاریەکانی مە ئەو کۆگایانە زیاتر کارتۆنیان تیادا بووە زەرەر و زیانەکان زیاتر مادین ئاگرەکە دیارە بەپێی شاید حاڵەکان کە لێرە لێرە بووینەوە قسەیان کردووە ئاماژەیان بەوەدا کە لێرە کە ڕۆژی هەینیش بووە بەڵام یەکێک لە وەستایەکان هاتووە کاری ئیزوگامی کردووە لێرە ئاگرەکە لە کاتی کارکردن و لە کاتی کارکردنی کرێکارەکان لە لێدانی ئیزوگامەوە دروست بووە و تەشەنەی سەندووە بەهۆیەوە ئەم دوو کۆگایە بە تەواوەتی سووتاون کە زیاتر کارتۆنی تیابوو ئێمە ویستمان لەگەڵ یەکێک لە خاوەنانی ئەم کارگەیە قسە بکەین بەڵام ئامادە نەبوون قسەمان بۆ بکەن وەکە بینن ئەوەی لە وێنەکاندا دیارە تاوەکو ئێستاش سەرقاڵی ئەوەن لە ژوورەوە شۆفەڵ هەیە کەوا پاشماوەکان دێنێتە دەرەوە بەشێک لە پاشماوەکان لێرە دانراون ئەگەر کامیرمانم یارمەتی دەرم بێت تاوەکو ئێستاش ئەم پاشماوانە دووکەڵی ئاگریان لێ بەرزەبێتەوە و لە ژوورەوەش تانکەری ئاو هەیە بە بەردەوامی ئاو ئەکا بەو کارتۆنانەی کە تاوەکو ئێستا بۆ ئەوەی ئاگرەکە جارێشتر سەر هەڵنەداتەوە بە تەواوی کۆنترۆل بکرێتن ئاگرەکە کۆنترۆل کراوە بە تەواوەتی بەڵام ئەم خۆتەزانی کارتۆن کارتۆنێکی زۆری لێیە ئەمە بۆ ئەوەی ئاگرەکە جارێشتر سەر هەڵنەداتەوە یانەوێ بە تەواوەتی ئاوی زیاتری پێدا بکەن بۆ ئەوەی بە تەواوەتی کۆنترۆل بێت دیارە کارگەکە کارگەی بەرهەمهێنانی پاککەرەوە بووە. ئەم کارمەندانەش وەک بینی بەشێک دیارە لێرە بەشێک لەو مەوادە پاککەرەوانەش ڕژاون و سەرقاڵی ئەوەن کەوا کۆیەکەنەوە دیارە زەرەر و زیانی مادی بەر کۆگاکە کەوتووە بەڵام زەرەر و زیان بەر مادە پاککەرەوەکانیان نەگەیشتووە ئەوەی زیاتر زیانی بەرکەوتووە کارتۆن بووە لە لەم دوو کۆگایە کە زیانی پێگەیشتووە. ئێوارەی دوێنێش دیارە لە پارێزگای هەولێر ئاگرێکی تر لە یەکێک لە کارگەکانی غاز کارگەی نەورۆز کەوتبووە کە بەهۆیەوە 100 تۆن غاز بڵین ئاگری گرت و سێ تانکەر بە تەواوەتی سووتابوون و سێ هاوڵاتیش بەهۆی ئاگرکەوتنەوەکە بریندار بووبوون. دیارە ئەم ئاگرە لە ماوەی دوانزە کاتژمێری ڕابردوو لە سنووری پارێزگای هەولێر ئەمە دووەمین ئاگری گەورەیە کەوا ئەکەوێتەوە لە ئاگرکەوتنەوەی ئەم کارگەی کارگەنی کە بەیانی ڕوویداوە بۆ ماوەی چوار کاتژمێر ئاگرەکە بەردەوامی هەبوو لەلایەن تیمەکانی بەرگری شارستانی هەولێرەوە بۆ ماوەی چوار کاتژمێری بەردەوام کارکردن تاوەکو توانرا ئاگرەکە بە تەواوەتی کۆنترۆل بکرێتن دیارە لێرەش بەپێی وتەی بەرگری وتەبێژی بەرگری شارستانی هەولێر لە کاتی ئاگرکەوتنەوەکە دوو لە کارمەندانی بەرگری شارستانی هەولێر بەهۆی دووکەڵەوە زامدار بوون و تووشی تەنگە نەفەسی بوون ڕەوانەی نەخۆشخانە کران و چارەسەری پێویستیان بۆ کرا. دیارە ئەم ئاگرکەوتنەوانە بە تایبەتی لە وەرزی هاوین لە سنووری پارێزگای هەولێر بە ڕێژەیەکی زۆر زیادی کردووە لە پێنج مانگی ڕابردوو. بەپێی زانیارییەکانی ئێمە لە پێنج مانگی ڕابردوو 712 ئاگرکەوتنەوە لە پارێزگای هەولێر ئاگرکەوتنەوە و ڕووداوی هەڵدێرانی جۆراوجۆر ڕوویانداوە کە چەندینیان ئاگری زۆر گەورە بوون و زەرەر و زیانی گەورەیان بەدوای خۆیاندا هێنابوو. یەک لەو ئاگرانە ئاگری بڵێن بازاڕی قەیسەری کە بەهۆیەوە سەدان هاوڵاتی زەرەر و زیانیان بەرکەوت بڵێن بازاری قەیسەری چەندین دوکان نزیکەی 300 دوکان سووتا هەروەها بازاڕی لەنگەش کەوا ئەمیش یەکێک بوو لە ئاگرە گەورەکان کە بەهۆی زیانی زۆر بەر کاسبکاران کرد ئەمە دوایین ئاگر کەوتنەوەیە کە ئەمساڵ ئەمڕۆ ڕووی داوە و بەهۆیەوە زەرەر و زیان بەر ئەم کۆگایە سپاس بۆ هاوکاری پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی کە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی. تا دێ ئاماژەکانی تووشبوون بە نەخۆشی شێرپەنجە لە سلێمانی زیاتر دەبن بەهۆی.